بە منداڵی لە لێوی ئاڵی تۆ مەستاندووە ماچێ، بە پیریش لەزەتیە و ماچە شیرینەم لە بیر ناچێ. بە سەد دوکتۆر و دەرمان و پەرستار ناکرێت چارەی، کەسێک تیری مژۆڵیە و کچە کوردەی لە دڵ ڕاچێ. دەکا جیرۆ دەتر پیرانی دڵتەڕ ئەو کچە کوردەی، بچێتە مەکتەب و بچی بە مۆدی تازە هەڵپاچێ. خەم و دەردی زەمانە پیری کردم، وشک و بێزەوقم کە شاعیر وشک و بێشۆڕ بوو لە ناو خەڵکی دەبێ لاچێ. لە گۆشەی بێکەسیدا ئێستەوا دڵتەنگ و خەمبارم، نییە باکم ئەگەر ماڵم بەجارێکی بە قورداچێ. بەشی کوردێکی زانا لە وڵاتە مەینەت و دەردە، ئەوەی نەدویست بڵێ ڕەبی بە دەردی کوردی زاناچێ. لە ناو بازاڕی ئەو ڕۆکەی ئەدەبدا شیعری تۆ هێمن وەکو پوڵی چروکە، هیچ ڕەواجێکی نییە ناچێ. ئەگەر خەرمانی عمرم مێستەکانە پاچی بابی بە، بە مەرجی تۆ مچورچیشم بە دڵدا نایە بابی بە. هونەرگەر خۆی پەرێشانی نەبایە لە وڵاتەیدا، بەشی من بۆ دەبوو چارە ڕەشی و خانە خەرابی بە. لەکوێ حاڵی من و تۆوا دەبوو ئەی خۆپەرز ئێستا، ئەگەر دنیا و سوڵ و قاعیدە و نەزم و حیسابی بە. بەجامی بادە تێر نابم ئەگەر مەیلت هەیە ساقی، گلێنەی خۆم دەنێرمە خزمەتت بۆم تێکە تابی بە. وەبەر من نایەڵێ لێرەژمەی و ساقی جەنابی شێخ، دەنا لەولا شەراب و حۆری با هەر بۆ جەنابی بە. هەموو عەمری ئەبەت تێدا نییە خۆشی دەمێک مەستی، خدر ئاوی حەیاتی بۆ چ بوو فێری شەرابی بە. وەرە مەیگێڕ دەمەوێ و شۆخەمی دڵ کەم کەم، لوزەوم بەردە سەرێ نامەوێت جوعی کەم کەم. تەشەنا بۆتەوە ناسۆری دەروونم دیسان، زامی کۆنە و بەمەی کۆنی دەبێ مەڵهەم کەم. مشت و ماڵی دەوێ ئاوێنەی ژەنگاوی خەیاڵ، مەست و جێژم کە هەتا گاڵە بە جامی جەمکەم. ئێستا بۆ چاری خەمم گۆشەی مەیخانەیە جێم، من کە ڕۆژێک دەمەویست میلەتەکەم بێخەم کەم. تا نەڕوو خاوە بڵا پڕ بێ لە خۆشی و مەستی، تازە پێی ناوێ من هۆدەی خۆم مەحکەم کەم. چۆن نەبم بۆ مەی و مەیخانە پەنا، تێگەیوم لە وڵاتە هەمووشت زۆرە بەنی ئادەم کەم. پیر و زورهانم و ئێستاش دڵەکەم هەردەیەوێ، سەر و ماڵم بە فیدای خاڵ و خەت و پەرچەم کەم. داستانی مەم و زین کۆنە کچێکم گەرەکە، شلکەڕانی بگوشم بۆنی لە سینە و مەمکەم. من لە جوانی دەگەڕێم تێپەڕە زستانی دزێ و کچکە ڕووم نادەنێ با سەیری گوڵ و شەونم کەم. شەڕەبایە لە چیاکان و هەوا تووشە دەنا، وەکو شێتان دەمەویست ڕوو لە چیای ئەستەم کەم. پەیامی من بەگوێیم دلبەرە نازدارە ڕاناگا،
نەسیم بێسیم دەبینێ شل دەبێ بەم کارە ڕناگا. گوتی سەبرت هەبێ دووبارە دێمە دیتنت، ئەمما لە کورتیدا تەمەن وا دیارە بەو دیدارە ڕناگا. وەکو پەروانە دەوری لێدەدەن لاوانی خۆوڵاتی، گوڵی ئێرە بە ژوانی بولبولی ئاوارە ڕناگا. نەخۆش و دەردەدار و دڵبریندارم پەرستارێک، بە حاڵیم دڵە پڕژان و پڕازارە ڕناگا. دەکەی ماچی دەم و لێوانەگەر هێز و گوڕێکت بێ، دەنا جوانێک بە دەردی عاشقی بێچارە ڕناگا. هەتا کۆمتر دەبێ پشتم پتر هەڵدەکشمینی ژۆب، ئیتر دەستم بەداوێنی کچی ئەم شارە ڕناگا. دەبێ بولبول لە من فێر بێ غەزەل خوێنی، بەڵام چ بکەم گرفتارم چریکەم بەو گوڵ و گوڵزارە ڕناگا. سۆفی گۆشەی خانەقا بووم، ئێستا پیری مەیکەدەم، زاهیدی خەڵوەت نوشین بووم، ئێستا مەست و مەیزەدەم. سەروی ئازادیش لە بار و دڵکەش و بەرزە، بەڵام گیانەکەم من شێت و شەیدای لار و لەنجەی ئەم قەدەم. جیلوەی جوانی لە هەرچیدا هەبێ خۆشم دەوێ، ڕۆژێک کوشتەی مینی ژۆپ و ڕۆژێ گیرۆدەی شەدەم. هەریەکەی بۆ خۆی دەجوڵێنێتەوە هەستی دەروون، زەردەپەڕ کاروان کوژە تاریک و ڕوونی سوبحەدەم. ئاسمانی سا و دەریای مەند و تارمایی چیا، سێوی لاسوور و بەهەی زەرد و هەناری گوڵبەدەم. کێوەکو من سارد و گەرمی ڕۆژگاری چەشتووە، گا لە دەشتی گەرمە سێر و گا لە کوێستانی گەدەم. وەک شەپۆلی زەی خوڕەم ساتێ هەدادانم نییە، گێژ دەخۆم پێچێ دەدەم من ڕۆڵە کوردی ئەم سەدەم. ڕێگە سەخت و پڕ لە کەند و لەند و هەڵدێر و گەوە، هەر دەبێ ببزوم دەبێ بکشێم و چانی لێ نەدەم. سێبەری مەرگم لە پێشدایە و بەرەو مەنزڵ دەڕۆم، ناخی گۆڕی تەنگە جێگام هەر تلاسا بێقەدەم. من بەرە واسۆ بەرەو ڕووناچی باڵم گرتووە، چۆن بەرەو تاریکی دەخشێم پاڵوە شەیتانێ دەدەم. کانی ڕوونم دی بە لێشاوی بەهار شلوێ نەبوو، بەفری گەورەم دی چیای گرت و بە تاوێ بووە قەدەم. ژینی کورتم دی پڕاوپڕ بوو لە شانازی و شەرەف، عمری زۆرم دی کە دوایی هات بە ڕیسوایی و نەدەم. ئاگری سینەم بڵێسەی دێ و وڵات ڕۆشن دەکا، ئەو دەمەی خۆم وەک دڵۆپێک دەچمە نێو دەریای عەدەم. نییە باکم مەگەر زاڵم شکاندویەتی باڵی من، ئەوە سەختە کەوان ناگاتە گوێی کەس ناڵە ناڵی من. بەهار هات و تەبیعەت حکمی ئازادی مەلانی دا، لە ناو کونجی قەفەزدا دیارە چۆنە ئێستا حاڵی من. لە گوڵزارێ ورینگەی بولبولی سەرمەست و شەیدا دێ، بەڵام نایەت جریوێکیش لە هێلانەی بەتاڵی من.
لەسەر ناچێتە دەرساتێ خەیاڵی بچی خاوی تۆ ئەگەر چی تێگەیشتوم چاوەکەم خاوە خەیاڵی من ئەرێ ئەی ئاسکی ناسک هەتاکەی دەستەمۆ نابی ئەرێ پیرۆزەکەی خۆشفەڕ هەتاکەی نایە ماڵی من گوتت بۆ دێمە جێژوانێ هەزار سوێندت بە شاڵم خوارد لە ئاهی عاشقانەی من بترسە نەک لە شاڵی من کەماڵت بێ کەماڵت بۆ چییە لەو شارە وێرانە کەماڵی دەوڵەمەندی دی گوڵم نەیویست کەماڵی من ئەگەر دەیزانی مانای خۆشەویستی ئەم کچە کووردە بە سەد یاقوت و گەوهەر نەیدەدا فرمێسکی ئاڵی من ڕەش و تار و درێژ و پڕ لە ئازار و خەم و دەردە بەڵێ شەوگاری دووری بوو سەراسەر ژینی تاڵی من عەزیزم بۆچی تۆراوی لە خۆڕا چ قەوماوە دڵی تۆ بۆچی گۆڕا ئەتۆ وازوو لە بیرت کردم ئەمما فەرامۆشت نەکەم شەرتە لە گۆڕا لە من ڕاخۆ خەتایەک ڕووی نەداوە ئەدەی بێمەیلی بۆز ڕوویدا لە تۆڕا ئەسیری کەزیەتە کۆتری دڵی من دەبێ حاڵی چ بێ کۆتر لە تۆڕا سەر و ماڵ و کەماڵ و بیر و هۆشم لە نەردی عیشقی تۆدا پاچی دۆڕا لە چاوم دێ بەخۆر فرمێسکی خوێنین کەچی ئەم گۆمە خوێنە هەڵ نەچۆڕا من و لاشەی پەپوولەم ماینەوە و بەس شەوی دووری شەمیشتواوە لە کۆڕا ئەمن دەمگوت لە دنیا تا بمێنم لەبەر کەس ئەستەمە سەردانەوێنم کەچی ئێستا لە داوی بچی تۆدا گرفتارم گوڵم موو نابسێنم ژیانم پڕ لە ڕەنجە و نامرادی بە هەڵکەوتیش نەهاتم تووشی شادی دڵم هێن تەنگە هەرجێی تۆی دەبێ و بەس ئەتۆش مەحکومی حەبسی ئینفیرادی قەرار بوو بێی لەگەڵ خۆت شادی بێنی نەهاتی گەرچی پێت دابووم بەڵێنی لەناو کووردا نەبوو پەیمان شکاندن لەکوێ فێربووی گوڵم پەیمان شکێنی ئەگەر چی ڕۆیی قەت ناچی لە یادم دەکەم یادت بە یادی تۆوە شادم کە بارگەت بۆ هەوار تێک ناعەزیزم شکاستون دەجی تاوڵی مرادم شەوانە هاونشینی جامی بادەم بە بادە باپەژارە و خەم بە بادەم کە دەستی ڕۆژگار بایدا سەری من سەری شوشەی شەرا وا چاکە بادەم نیمە ئاواڵێ لە گۆشەی بێکەسیدا غەم نەبێ چاکە ئەو لێرە ژوەفای هەرماوە سایی کەم نەبێ لاپەڕی ژینم هەموو هەڵدەیتەوە تێیدا نییە باسی فرمێسک و هەناسە و شیوەن و ماتەم نەبێ ڕۆژگاری سپڵە بۆ من بۆ سەیەکی نایەوە نەمدی هەر تیرێکی دەیهاوێ بەرەو سینەم نەبێ
ڕەنجی دووری دڵبەرم بۆ کوشتنی من کافیە گەر لە دنیادا ئەمن هیچ مەینەتی دیکەم نەبێ کوا دەزانێت چەند پەرێشان و پەشێوە حاڵی من ئەو کەسەی گیرۆدەی ئەگریجە و پەرچەم نەبێ ڕەمزی دڵداری لە زینێ فێر نەبوو یارم دەنا کوا ئەوینداری وەفاداری وەکو من مەم نەبێ چیژی شاریمان لە خۆی وەرگرتووە چارشێوی ڕەش داخەکەم نەمدی لەوێ مانجێکی دەوری تەم نەبێ شادی جارێکیش بە میوانی نەهاتۆتە دڵم ڕەنگە خەڵوەتخانەی خەم شوێنی نامەحرەم نەبێ خۆم دەسووتێنم هەتا بەزمی خەڵک ڕۆشن بکەم چێ لە ڕێی خەڵکا وەکو شاعیر دەسووتێ شەم نەبێ ئەگەر چی شەو درەنگە ساقی بۆم تێکە کەمێکی تر کەوام شەو سەری هەڵدا لە ناخمدا خەمێکی تر لە بادام ژەمە تێرکە منی تینووی جگەر سوتاو بەچی دیارە کە دەبینم شەوێکی تر ژەمێکی تر ئەوەندە دەردەدار و بێپەرستارم کە پێم وایە لەسەر کێکی تەمەن هەڵناگرێت تازە شەمێکی تر گەلێکم ڕۆژگاری تاڵ و شیرین ڕابوارد ئاخۆ مەرگ مەودا دەدا دیسان ببینم سەردەمێکی تر گەیشتمە سەر ترۆپکی ئارەزووی ڕۆژێ کەچی ڕوانیم لە پێشمدایە زەرد و ماه و سەخت و ئەستەمێکی تر هەتا چارشێو بەسەر تۆوە دەبینم نازەنینی کورد بەسەر بیلبیلەکەی چاوی منە دەکشێت تەمێکی تر نەماخانی هەتا چیرۆکی عیشقی ئێمەدا ڕێژێ دەنا هێشتا لە کوردستان دەژین زین و مەمێکی تر پەپولەی خۆشەویستی من لە شوێنێ ناگرێ ئارام دەنی شێو باڵی دەبزێوێ لەسەر سینە و مەمێکی تر هەزار هێندە پەرێشان و سیاچارە بژیم هێشتا لە نێو دڵدا هەمە ئاواتی خاڵ و پەرچەمێکی تر هەتاکو دوابشوو ڕێبواری ڕێگای عیشق و ئازادیم ئەگەر بێجگە لە ناکامیش نەبینم مەرهەمێکی تر کە فرمێسکم لەسەر ڕوخساری کیژی دڵشکاو بینی گوتم یاخوا لەسەر سوورگوڵ نەبینم شەونمێکی تر شەوێکی چاوەنوارت بووم نەهاتی گیانەکەم ویستت منی دڵناسکی شاعیر بجێڕم ماتەمێکی تر خدر نیم بۆ تەمەن شێت بم بەکانی ژینێدان و سێم ئەوەندەم ژین دەوێ تا دەم دەنێمە نێودەمێکی تر بە تۆ چاری چلۆن دەکرێ دەرونی پڕ لە ناسۆرم خەساری بۆ دەکەی دوکتۆری زانا مەرهەمێکی تر بەهار و گوڵ کچوو مانگە شەو و شیعری تەڕ و بادە لەوەی زیاتر جەنابی شێخ گەرەک تا عالەمێکی تر گەرچی تووشی ڕەنجە ڕۆی و حەسرەت و دەردمە من قەت لە دەزم چەرخە سپڵە نابەزم مەردمە من عاشقی چاوی کەژاڵ و گەردنی پرخاڵ نیم عاشقی کێ و تەلان و بەندەن و بەردمە من گەر لە برسان و لەبەر بێبەرجێم ڕۆڕەق هەڵێم نۆکەری بێگانە ناکەم تا لەسەر هەردمە من لە زنجیر و تەناف و داروبەند باکم نییە
لە دلەتم کەن بمکوژن هێشتا دەڵێم کوردمە من. لە شاییدا لە وەختی هەڵپەڕینە، لە خۆشیدا لە کاتی پێکەنینە، لە کۆڕی ماتەم و گریان و شینە، ئەمن نەی نیشتیمان تۆم هەر لە بیرە. بە شەو تاک و بەسەر مازاڵە بێخەو، بە ڕۆژ تاک و دووبارە دێتەوە شەو، لە کاتێکە کە دەدوێنم هەموو ئەو، ئەمن نەی نیشتیمان تۆم هەر لە بیرە. زەمانێکی کە دەچمە سەیری گوڵزار، لەگەڵ پۆلی ڕەفیقانی وەفادار، تەنانەت وەختی دەستبازی لەگەڵ یار، ئەمن نەی نیشتیمان تۆم هەر لە بیرە. لە کوێستانێ دەمی ڕاوشکارێ، لە مەزرایە کە خۆم هەڵکرد لە کارێ، لە جێژوانێ کە دەکوشم مەمچیارێ، ئەمن نەی نیشتیمان تۆم هەر لە بیرە. دەکەم تەرخان لە ڕێی تۆدا ژیانم، لە سەنگەردا بەرەو ڕووی دوشمنانم، بە خاکی تۆ دەمی ئاویلکەدانم، ئەمن نەی نیشتیمان تۆم هەر لە بیرە. چاوەکەم چاوی ڕەشی تۆ ئافەتی گیانی منە، گیانەکەم برژانگی تیژدن و کەڕمبی دوژمنە. شیری دەستی شێری ئاڵایە برۆ ڕاکشاوەکەت، جەرگی لاوێکی هەژاری کوردی ورد پێ بچنە. دیدەکەی بە خماری تۆ تورکانە بەدمەستی دەکا، بۆیە مەیلی وا بە کێشە و فیتنە و خوێن ڕشتنە. بەژنەکەت سێدارەیە کەزیەت تەنافە زوو بەدەی، بیخە ئەستۆی من کە کوردم کورد بەشی خنکاندنە. زامی جەرگی من بە فەرموودەی گراوی سواری کورد، مەڵهەمی هەر ژەنگی گوارە و عارەقی بەرگەردنە. ئارەزوومە هیچ نەبێ جارێکی ماچکەم زاری تۆ، ئارەزووی من چووکە ئەمما تا بفەرمووی شیرنە. دڵ بە گرمەی تۆپی گەورەی دوژمنیش ڕانەچڵەکی، دادەخور پێ ئەم دڵە ئەمما بە خرمەی بازنە. خەڵکی دنیا ڕازی دڵداری بە بێتەل پێک دەڵێن، ڕاستپاردەی لاو و کیژی کووردە ئێستا کەشنە. ڕۆژی بەختی هەر لە ژێر هەورێکی ڕەشدا لاوی کورد، تاک و ڕوخساری کچی شاری لە پێش چاوان وونە. نایەڵێ گۆشەی برۆکەت دەرکەوێ چارشێوەکەت، ئەی لە دەزە و چڵکە هەورە مانیعی مانگرتنە. چۆن دەبێ سەربەزگەلی ژێر دەست کە کچدا بەستە بێ، بەز نەبێ ئەو کۆیلەتی و ئەو کچ لە ژووردا بەستنە. دەرکی داخستووە لە تۆ بابت کەچی دەرکی نییە، دەرکە داخستن لە تۆ دەرکی هومێت داخستنە. داڕزینە مردنە ئاخر هەتاکەی پێت بڵێن، نابێ بێتە دەر لە ماڵ مافی ژیانی کوا ژنە. لادە چارشێوی ڕەشت با دەرکەوێ کوڵمی گەشت، چون لە قەڕنی بیستەمە زۆر عەیبە و ڕووگرتنە. کیژی خەڵکی بۆمی ئەتۆمی دروست کرد و ئەتۆش هەر دەزانی ناوی ئەستێوەڵک و دەرخۆنە و پنە. فێری زانست و هونەر بووە و لە سایی خوێندنی، تۆش تەشیمان بۆ دەڕێسی یادگاری شیرنە.
ئەو بە ئاسمانە فڕی دنیا گەڕا چووە بن بەحر دەگ نەمێنم کاری ئێوەش هەر لە ژووردانیشتنە کوڕبەزێنە ئەو لە عیلم و ئەو لە کار و سەنعەتە گۆرەویشە سەنعەتی تۆ پێت خەنی بووم بیچنە ئەو پەچە و ڕووبەند و چارشێوەی نەدیوە نەنکی تۆ ئەو شڕ و شاڵاتە دیاری دوژمنی دڵچڵکنە چیژی شێخ و چیژی حاجی و چیژی ئاغا ڕەنجەڕۆن چیژی ئازادە ئەوی ژینی بەنووچی گاسنە شەنگەبێری یار و دەستباری کوڕی کۆچەر نەبێ چۆن دەگاتە جێ هەوار و هۆبە ئەو بارگە و بنە قەڵشی دەست و کوڵمی سوتاوی کچی لادێنە بێ چۆن دەگاتە دەستی دەستبڕ ئەو هەموو تاتوتنە نیسک و نۆک و ماشی ناو عەمباری ئاغای مفتەخۆر پاک لە سایی دەستکەنەی زین و مرۆت و سوێسنە شۆڕەژن بن کۆڵ نەکا بڕکەی بە قرچەی نیوەڕۆ چۆن لە کاڵک تێر دەبێ ئەو زگزلە بێستان ڕنە کوا مەتاعی کوردەواریمان دەچوو بۆ هەندەران گەر بەسەربەستی نەژی بە ئەو کچە ماز و چنە بێر و هاوێری لەگەڵ کاچی نەکرد با بن پشک چۆن دەمان بوو ئەو هەموو گۆشت و پەنیر و بەرگنە دەست و کەرکیتی کچی نازداری هەوشاری نەبا چۆن دەڕازاوە بەقاڵی شار و بازار ریسنە با هەزار زێ و گادەر و لاوێنی ڕوونیشمان هەبێ تاکو ژن نازاد نەبێ سەرچاوەکەی ژین لیخنە کۆیلەتی باوی نەماوە چیژی کوردی خۆشەویست ڕاپەڕە هەستە لە خەو ئاخر چ وەختی خەوتنە دەرکە بشکێنە پەچە بدڕێنە ڕاکە مەدرەسە چاری دەردی کوردەواری خوێندنە هەر خوێندنە دایکی ئازایە کوڕی ئازادە نێرێتە خەبات من گوتم تۆش تێبگە ناگاتە دەریایە زنە گوارەکەی زێڕت بەکار نایە لەگوێ بگرە قسەم لایقی گوێی تۆ عەزیزم شێعری سادەی هێ منە قەد لە دنیادا نەبوو بێجگە لە ناخۆشی بەشم مات و داما و پەشێ و بێکەس و چارە ڕەشم سەردەمێ گاوارە بووم و ماوەیەکیش دەست بەسەر نەمدی ڕووی ئاسوودەیی هەر تووشی گێرە و قەرقەشم دابی کوردی وایە کەس لاگیری لێ قەوماو نییە بۆچی سەرکۆنەی بکەم لێم زیزە یاری مەهوەشم تیغی بێمەیلی و جەفایە و نازەنینە دڵڕەقە جەرگیلەت کردم بەجارێک ئەنجنیویە سینەشم کوشتمی و شەشخانی ئومێدی لە من گرتن حەریف مۆرە هەڵداوێم و بێهودە بە هیوای دوو شەشم نابینی زەردە لەسەر لێوی کەسێ لەم شارەدا گەر خەم و دەردی دڵی خۆمیان بەسەردا دابەشم خۆشەویستی گۆشەکەی تەنیایی هەر ئەژنۆکەمە بۆیە ڕۆژ و شەوەها گرتومەتە نێو باوەشم نایەڵێ دوژمن بە ڕەنگە زەردەکەی من پێکەنێ تا دەمی مردن ئەمن مەمنونی فرمێسکی گەشم شاعیرێکی ڕاست و یەکڕووم و فیداکار و نەبەس کوردە محتاجی مەحەق نیم زێڕی بێغەل و غەشم
شەوانە و دەمانی شەو دەگاتە کاتی نیوەی شەو، خەڵک نووسون و لە چاوی من کە سەردیسان ڕەواندی خەو. سکوتێکی بەسام سەرتاسەری ئەم دێدا دەگرێ، دەڵێی هەر زیندەوەرێکی هەیە لەو دێدا دەمرێ. لە هیچ لا خشپەیەک نایە چرای ماڵێکی ناییسێ، بە ئەسپایی لە ماڵ دێمە دەرێ دەخشم بەرەو نیسێ. تەک و تەنیا بە ئارامی دەچم بۆ گردەکەی بەردێ، بە دڵتەنجی و کەز و خەمناچی ڕادەکشێم لەسەر بەردێ. دەکەم جا سەیری ئەستێران و هەڵدەمژم شنەی شەو بە، شەو و بێدەنگی چەند خۆشە هەمیشە خۆزگە هەر شەو بە. وەکو ئاواڵی چاگەستێرەکان گوێ ڕادەدێرن بۆم، هەتا بۆیان بەیان کەم موو بەم و ڕازی دەرونی خۆم. کوڵم هەڵدەستێ و جارە و لەبەر دەردم دەناڵێنم، هەتا ئاوری دڵم دەکوژێتەوە ئەسرین دەبارێنم. شەوانە گەر نەکەمە و شیوەن و ناڵین و گریانە، دەسووتێنێ وجودم ئاگریم جەرگە بریانە. بەڵێ گریانی نیوەی شەو دەکا ناسۆری دڵمەرهەم، کوڵ و کۆم دادەمرچێنێ و بەجێ دێڵێ دڵی من خەم. بەهار بوو فەسلی زستانم ئەگەر یارم لەگەڵ بایە، درۆیە گەرگوتویانە بە خونچێکی بەهار نایە. لە بارانێ مەپرسە تا هەور بگرێ بەری ڕۆژێ، دەبێ بگریم هەتا ڕووی تۆ لە ژێر چارشێوی ڕەشدایە. هەناسم لادەدا چارشێ و ڕووبەندی ڕەشت، ئاخر هەور هەرچەندە پڕ بێ کوا حەریفی قودرەتی بایە. لەژێر سایی برۆکەتدا حکمڕانی دەکات چاوت، لە سایی دووخی شمشێرە کە حاکم حکمی ئیجرایە. لەسەر بەفرێ بەکار نایە وەکو بیستومە داوی ڕەش، لەسەر کوڵمت ئەدی بۆ دڵگرە و بسکە تاتایە. هونەر ناتوانێ جوانی تۆ بە هیچ شێوێکی بنوێنێ، لە مەڕمەڕ چۆن دەتاشرێ هەیکەلی ئەو بەژن و باڵایە. بەڕیشی بۆزەوە سوزدەی دەبم من بۆ جەماڵی تۆ، ئەدی بۆچی دەیانگوت دارکە پیر بوو تازە دانایە. بزەت نایەتە سەر لێ و بەزەت نایە بە حاڵمدا، ئەگەر چی زۆر لە مێژ ساڵە لە دوود دەخشێم وەکو سایە. دەزانی بۆچی من هێندە پەرێشان و خەفەتبارم، لە بازاڕی ژیان غەیری هونەر نیمەت سەرمایە. بە تووش تووشی مەکتەب بۆ دەهاتم من کە زانی بام، خەفەت مەینەت کە سەر حەسرەت بەشی ئینسانی زانایە. لەگەڵ چارە ڕەشی و دوورە بەشی و نەکبەت دەبێ هەڵکەم، لە مێژە چارە نووسی شاعیرانی کوردی هەروایە.